لینەرانی خۆشەویستی ئەڤین ژنوژیان لەگەڵ هەرسێ ڕاگەیاندن کارەوە ئەکتەر بەتایبەت لە بواری کۆمێدیا کاکە سەرکار کاکە حەما کاکە شوان لەگەڵتان بەردەوامین بەر لە ڕیکلام پازە کاغزمان بەسەر ئەو خۆشەویستانەیە دابەش کرد هەریەکیان وشەیەکیان نووسیوە گەرچی دوانیان هەمان وشەیان نووسی بوو دوای یاڵم چی بووە کە خۆشیان بڵێن ئێستا من هەریەکەی پێنج لەو کاغەزانەیان ئێمە بی خەرە گیرفانتەوە هەر جارەی لەگەڵنانا بەڵا با لە گیرفانتان نابێ هەن حەمەگە ئەوە زەژنانێ ئەوەش بۆ تۆ هەرێکی پێنج وشە هەیە وەڵا چواردەم بۆ گەڕابوانێ بەڵام وشەی کۆتایی من نووسیم ئەویش بە قەڵەمی سوور نووسیم دیارەکە من ئەوم نووسی ئەو دای کەس نەڵێ وشە دووبارەکە ئەڤی نووسیوێتی ئێستا سێ دوو یەک قسەی گیرفانم دەست پێیەکە ئەرێ کاکە جان پرسیارێک ئەو ڕۆکە چونە ستۆریۆی لە ستۆری مەوزوع ئاژی گەلە گەرەک ناخۆشمان بەسەرات بەبیرمایە بەبیر نەمایە چی بوو مۆزوعکە ئێستا پێدەڵ مەوزوعکە چ بوو بەبیرتە ئەو ڕۆژەی بەبییت ئەو ڕۆژەی پێش ئەوی بچنێوێندرێ ئاهات مکیاز دەبوو من کرد باشە کە لەوێ هاتی نەدرەوە شوانە سارەکەی بردەبووتم بابە تەکسی بڕۆین ئەزانین کە تۆ زووتر دابەزی ساق تەکسێکە چی وت چی گوت ساق تەکسێکە وتی ئەو سەرکارەی کە لەگەڵ تابوو ئێستا ێ ئەمڕۆ لە پرۆگرامی ئەڤین میوانە باشە تو کە هاتی بۆ ئێرە نابووە پێشەوەی ژلەکان و دوکەی بە من بڵێ جلی خۆم بۆزان چی بەسەر من هاو چی بەسەرەوە لە ڕێگات مۆ یەکێکیان چون بۆ نێتی ڤی نووسی بووم هەرەوە مەمنون بوو بەوەی کە ئەم ڕۆژە چەند زادەی دەڕۆیشتم لە زادەی کابرای ڕێرێکت بێت من بێ باشە چی وت یا ئەڵڵا بە شەر تۆ مرۆڤی وشەکان چەند برام بەس نیشتی خراپتری پێنەوتوە من ڕۆژێک هەر کابرایە گەزانی چی بە منوت ئەوی دوویز نیە قسەی کابرایەک ڕۆژێ بە منی وت نازان بۆش وای پێوەتم وتی وتی ئەوە تۆ ئەوە ناچی نووسراوە سەتەلای دەبەست سەتەلای سەحنەکەی خوار بوو کاگەزانی ئەو کابراایی بە منوت چی گو وتی کوور ئەوی تۆ هەر زۆر باشە پێوتی تۆ کەی مرۆڤی بە منی وتووە خوا مۆفەقێ نەکە دەی خوا مۆفەقێ نەکە ئەزانی بۆ بۆ چکە لای ئەڤین خاندا نەمەکەنە یەک دەقا ئەرێش خۆ مۆفەقیرەکە لە بەرەی لای خۆشم میوانی خۆش ناخۆشە ناوتم لای ئەوەن داوام یەکتم بۆ نووسی ئەو ڕۆکە برادەرەکەم هەموو تەلەفۆن لۆ دەکردم پێیان دەگوتم سەرکات لای چیان پێ دەگوتم چیان پێگوتی بەڕاست باپیتم حەزرەتی غەوز پێیان دەگوتم سەرکاری گۆڵ ئەڵڵا وەڵای ئەو وەسفە شانی تۆ نییە ئەبووە ئەزانی پێیان بووتی تایە سەرکاری سەرکاری ئەبووە پێیان وتە سەرکاری پەڕەسێڵکە جا ئەو باشە لە پەڕەسێڵکە ئەزانی چیا بە من دوێنێ من جەنیق کۆرە مەمنوو بە ئەوێ ڕۆژ دەچمە خەسەخانەی لە خەسەخانەی ڕۆیشتم تۆزە قەڵ متاوانە مەسەحاتم تاوانە بووچمەکن دکتۆرەکەی کۆمەڵە خەڵکی لێ بە قەڵ باڵ بوو برەتیان پێدەگوتم چیان پێوت یاڵەکان خەڵکەکە نازانم چێ بۆ یەک دەخلاش بدەم ئەوەتی ڕێکەم نۆ خاتی یاوتی ئەو نە قابشتۆ پشتشکەوە جا بەس نییە تۆ بەس خەرگی قاپش نیم نەزانین لە ماڵۆ چیم پێەکەن خوای پێ مابێ من ئەزای لە ماڵۆچین پێکەن سەکار هەموو جارێ دایکم پێم ئەڵێ ڕەفیقی تۆ فڕۆکەی هەیە ڕۆ لەو مەتامە دانیشتە بووم ێ خۆم بێت تااقەتم داوای کۆلایەن کرد شاگردەکە ویستی ها چۆن بڵێ تۆزێ سەرخاتە سەرم بە هەموو قلێکتانەوەی بێتیشی باش شاگردەکە توی دەسەت مێزەکە من نووس نووسی وشەکە وشەکەی نووسی بوو جاتو مەمنوننی
اما چما شتخانه چی؟ لا شتخانه کبره ریلی گرتم کبره تو شتخانه. او شیم نیامته. براستا؟ انا والله. شد بو. کبره که شد بو. به چی پی گوتم؟ چی؟ گوتی او پوستالو لپی دکردی او. Po pje kërdje i në flashe Ba që të buon që i bo shetë khanë është Se më në zorë gjarë na që më bo shenë Ajë se më bo në më na që më bo dukani mirishë Që më bolaj bakale Gërë është që më bolaj Bolaj kabrajki mirishë këfrosh Mirishë këfrosh A pjo mund mirishë ja këmë bere Kabrat u rëbo Lu Bële në sërë që Në sërë që Lë bërë u i më në pjo mund Bëzën Bëzën o ala E sa lo më cafe jo a këllja da njështë bëm Kërishë më bajt, akëm pasord, akëm blek kërët bje bëqi. Si? Pasord i Wi-Fi aga? Wi-Fi aga. Kërët dhe bëqi? Asman. E, tabu? Nga të me, e? Se, nëmë të zënë. Tabu. Tabu. Ato ma, e, bedull tabu, këse i gjirë farjan, herë bëqin dhe të farë.